ئاشاوەستای بەڕێزێک لە مشکلەکان کە گەنج پێوە دەناڵێنی لە بابەتی تەوبە ئەوی زۆر جاری وایە تەوبە کە دەگەڕێتەوە سەر نەفسی گوناه، یعنی ئەوە نییە بە حسابی خۆی تەوبەی نەسوح دەکا، بەڵام دەگەڕێتەوە سەر نەفسی گوناه. فحەلی ڕئیسی چیە لە بۆ بابەتەی مامۆستا جان؟ طبعا گەورەترین نیعمەت ئەوەیە تۆ ویژدانێکی زیینوتە بێت، لە ناخەوە واعیزێکە بێت ئامۆژگاریت کە، لە ناخەوە کەسێکە بێ شتێکە بێت پێت بڵێ تۆ غەڵەتیت، ئادەی تەوبە بکەرەوە، دوای تەوبەکەت شکان هەمیسان هانت داتەوە بڵێ تەوبە بکەرەوە. رب العالمین لە حەدیثێکی قودسیە فەرمێ ئەثنەبە عەبدی ذەنبە، یەکێ لە عەبدەکانم گوناهێکی کرد، وتی ئەی رب العالمین لێم خۆش بە. خوای پەروەردگار فەرمووی ئەم عەبدەم گوناهێکی کردووە داوای لێخۆشبوو نەکات، پاشان تەوبەکەی شکان هەمیسان فعادە فەئەذنەب، گەڕایەوە هەمیسان گوناحی کرد، وتی رب العالمین من هەمیسان تەوبەکەم شکان داوای لێبوردن لێکم. خوای گەورە فەرمووی مادام ئەم عەبدەم هەڕەجای بە منە مهلەیەکێ داتێ، هەمیسان ئەم عەبدە ئەگەڕێتەوە بۆ تاوانەکەی، هەمیسان تەوباکە هەمیسان تاوانەکە، بۆی خوای گەورە فەرمێ فەلیەفعەل مع عەبدی ما شاء، ئەم عەبدەم هەرچیەکەکە بیکە مادام واعیزێک هەیە، مادام ئەم بەندەیەم بە بەردەوام تەوبە ئەکا و ئەگەڕێتەوە، تەوبە ئەکا و ئەگەڕێتەوە، من لە کاتی تەوبەکەی ئەگەر بمرێ لێی خۆشە بوو. یعنی ئەمە ئەوەمان پێڵێت ئینسان دایمەن ڕەجای بەخوا هەبێت و دایمەن چاوی لە تەوبە بێت. ئەوە نەبێت ئێمە ئەڵین خەڵکێک بڕۆ با زینا بکە، با بڕۆ مەشروب بخواتەوە دوایەوە تەوبە بکە، نا، پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ ئەوەیە خوای گەورە بە پاکترین عەبدەکانی خۆی هەڵی بژاردووە، هیچ گوناهێکی نەکردووە، لەگەڵ ئەوەیە ئەفەرمیە والله سوێنە خوا ئینی لە ڕۆژێکە لأستغفر الله في اليوم 70 مرة أو 100 مرة، جاری وا هەیە 70 جار یان بۆ 100 جار من ئەڵێم خوایە لێم خۆش بەو تەوبەم لێ قوبوڵ کە. کەواتە ئەوە مانای ئەوە نییە هەر کەسێک سیمایەکی جوان و دینداریکی پێوە دیار بوویتر بڵێ من تەوبە ناکەم، نا، تۆ ڕۆژانە ئەبێ بڵێ خوایە ئەستەغفیرک و ئەتوب ئیلیک، ئەستەغفیرک و ئەتوب ئیلیک. رسول الله صلی الله عليه وسلم ئەچووە سوژدەی گوت خوایە اغفر ذنبي جله ودقه كبيره وصغيره علانيته وسره، خوایە داوا لێکەم گەورەکانی بچووکەکانی ئەوەی بەنیهێنی کردومە ئەوەی بە ئاشکرا کردومە کە لە کاتێکان نەیبووە. ئەمە ئیعترافە بەوەی کەوا من عەبدم، کاتێک کە تۆ ئەم ئیعترافاکەی کاتێ تاوای لێبوردن لە خوای گەورە ئەەکەیت، ئەمە ئەوە ئەگەیەنێت یعنی تۆ مقبیلی بۆ ئەڵڵا، یعنی هەنگاو ئەنی بۆ لای خوای پەروەردگار. یعنی من جارێکان لە مەدینە بووم لەناو حەڕەمی مزگەوتەکەی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم، نوێژی عەسرمان کرد، عادەتەن لە ڕەمەزانانە کە نوێژی عەسرەکەی ئیتر سفرەی ئیفطار داخرێت. پیاوێکی بە تەمەن لەولاوە تەمەنی ڕەنگە 75 بۆ 80 ساڵە بوو، دەستی کرد بە دوعاکردن، منیش جاربەجار قورئان مەخوێن، جاربەجار ئیتر خەریکی مۆبایلە بووم، لەگەڵ ڕەفیقێکمان قسەمە کردوانە، باوەڕت هەبێت 2 دانە سەعات و نیوم ژمات ئەم پیاوە فرمێسک بە چاوی ئاهاتە خوارەوە لە بینی ڕیشەکانی ئاهاتە خوارەوە، 2 دانە سەعات بەس داوای لێخۆشبوونی لەخوا کرد. من گوێم لێ نەبوو، نەمەزانی داوای چیەکە، بەس ئەمزانی زۆر محتاجە بەخوا. أنتم الفقراء إلى الله، خوای پەروەردگار پێویستی بە تەوبەی ئێمە نییە، یعنی تۆ خەیاڵت صافکە، رب العالمین بێپێویستە. لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم، يعني أجر بإنسان وبجنيكان وبجور وببشوك وأم هج ملياريك لسر أم أرزيايا، هر همي ببيا بفرعون، هر همي ببيا بملحد، بڵێ من باوەڕم بە خوا نییە، کوفر بەخوای گەورە بکە. خوا ئەفەرمیە ما نقص في ملکی شيئا، هیچ لەم بوونەوەری خوای گەورە کەم نابێتەوە. و هەر هەمووشمان لو أن أولكم وآخركم وإنسكم وجنكم اجتمعوا على قلب رجل مؤمن، هەمووشی دڵی ببێتە دڵی پێغەمبەر صلی الله عليه وسلم، باشترین ئیمانداریان لێ دەرچێ، هەر 8 ملیارەکە ما زاد في ملکی شيئا. کەواتە ئەوەمان پێڵێ يا أيها الناس أنتم الفقراء إلى الله، تۆ کە کاتی نوێژ ئەەکەیت، کە کاتی ئەچی بۆ حەج، کاتی ئەچی بۆ عومرە، کاتێک کە قورئان خوێنی بۆ خۆتە، کاتێک ئەم کارە جواناناکەی نابێ منەتکەی بەخوای بەسەر خوای پەروەردگارە. خوای گەورە پێویستی بە دەعوەی من نییە، پێویستی بە عیبادەتی من نییە، پێویستی بە قورئان خوێندن و تەحفیزی قورئانی کەس نییە، هەمووی بۆ خۆی هەوڵەدا. خوای گەورە غەنی و حەمیدە، بێ پێویستە لە هەر هەمومان. کەواتە ئەم تەوبەیە بۆ خۆتە، و هەر کەسێکیش کاتێک کە تەوبەی کرد سبحان الله خوای گەورە پاکێکاتەوە و لە ناو خەڵکە ئەیکاتە نمونەیەکی زۆر جوان.